ئەم کاتەتان باش، بەخێربێن بۆ channel ی Learn and Explore. لەم ڤیدیۆیەدا باسی چەند شێوازێکی خواحافیزیکردن ئەکەین. دیارە وەک خۆتان ئەزانن goodbye یان هەر بەتەنها bye، ئەم دوو وشەیە زۆر بەکارەهێنرێت، بەڵام چەند وشەیەکی تریش هەیە کە بە هەمان شێوە زۆر بەکارەهێنرێت لە قسەکردن و لە نووسینیشدا. لەم ڤیدیۆدا باسی چوار شێوازی خواحافیزیکردن ئەکەین. یەکەم دانیان Take care. Take care. واتە ئاگات لە خۆت بێت. بۆ نمونە کەسێک بۆ شوێنێک ئەڕات یان هەر لەگەڵ کەسێکا قسە ئەکەیت و دوایی ئەڕۆیت، ئەتوانی لەبریەوەی بڵێی goodbye ئەتوانی بڵێی take care، واتە ئاگات لە خۆت بێت. ئەگەر کەسێک هەموو ڕۆژێک بیبینیت خۆش نییە هەموو جارێک کە بینیت بڵێ take care، بەڵکو لەگەڵ کەسێک بەکارەهێنرێت کە بە بەردەوامی نایبینیت. دووەم شێوازی خواحافیزیکردن see you later. See you later واتە دواتر ئەتبینمەوە. ئەتوانیت کورتتری بکەیتەوە هەر بە تەنها بڵێ see you، واتە ئەتبینمەوە. و دەتوانیت you ەکەی ئەخیر بڵێیت لە جیاتیەوەی کە بڵێ you ئەڵێ ya، واتە ئەڵێیت see ya. See ya، کە ئەم شێوازیان زیاتر لە کاتی قسەکردنا بەکارهێنرێت. و کاتێک کە تۆ ئەڵێیت ئەتبینمەوە، دیارەمە کاتێک باشترە بەکاربهێنرێت کە بۆ نمونە لەگەڵ ئەو کەسەی کە قسەی لەگەڵەکەی پلانتان دانابێت کە دواتر بۆ نمونە بەیانی کەسەکەت بینیەوە شەو بەتەمان یەکتری ببینەوە، پێڵیت see you later، واتە دواترت بینمەوە. بەڵام دەکرێت لە کاتی تریشا بەکار بهێنرێت، بۆ نمونە هەر وەکو خواحافیزیکردن ئەگەر نەشی بینیتەوە، ئەگەر پلانتان دانەنابێت کە دواتر بیبینیتەوە، هەر ئەتوانی بڵێ see you later. سێم شێوازی خواحافیزیکردن Have a good one. Have a good one. ئەم دەستەواژەیە واتە کاتێکی خۆش، هاوشێوەی دەستەواژەی have a good day یان have a good time، ڕۆژێکی خۆش یان کاتێکی خۆش. ئەم دەستەواژەیە زۆر بەکارەهێنرێت و لەگەڵ هاوڕێدا، لەگەڵ کەسێک کە یەکەم جارتە ئەیبینیت، لەگەڵ ئەو کەسانی کە ئیشیان لەگەڵاکەیت، یان لەگەڵ هەر کەسێکی تر بەکارەهێنرێت. کۆتا شێوازی خواحافیزیکردن ئەوەیە کە بڵێ I gotta go. I gotta go واتە ئەبێت بڕۆم. بۆ نمونە لەگەڵ کەسێکا قسە ئەکەیت و ئەتەوێت بە خێرایی خواحافیزی بکەیت، هەر یەکسەر پێڵێت I gotta go، واتە پێویستە بڕۆم. دەتوانیت لە بری go بڵێیت I gotta run. I gotta run، ئەمەش هەمان واتای ئەبێت بڕۆمی هەیە. بەم شێوازەش ڤیدیۆمان کۆتایی هات. لە comment پێمان بڵێن کە کام وشەیان یان کام دەستەواژەیان بەلاتانەوە خۆشە و حەزەکەن بەکاری بێنن و پێمان بڵێن کامیان تازە بوو بۆتان. ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لایکی بکەن و بۆ هاوڕێکانتان بنێرن، و ئەگەر بەدڵتان نەبوو dislike ی بکەن. Subscribe ی channel ەکەمان بکەن بۆ ئەوەی هەر کاتێک ڤیدیۆ دانین ئاگادار بکرێنەوە. تاوەکو ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.